الحمدلله لە ئەسنا عملیاتی هەر هەمووی جێی لە قورئان دەگرت ئێمەش قسەمان لەگەڵی دەکرد. دکتۆر دەمێت بزانم ئەم نەشتەرگەریە چی ئەنجامی دەدەی و بەبێ بەنجی عام یاخود باڵ بەبێ هۆشکەری گشتی؟ نەشتەرگەری چاندنی دەمارەکانی دڵ باشە کەبجی پێ دەگوترێت زرا شڕین پێ دەگوترێ ئەو نەشتەرگەریە ئەوانەی دەماری دڵیان دەگیرێ و پێویستیان بە چاندنی دەمارەکان دەبیتن باشە ئەو نەشتەرگەریە بەخۆی بە حاڵەتی اعتیادی بە عملی کلاسیک بە فەتح سەدر دەکرێ بە بەنجی عام دەکرێ بە ڕاگرتنی دڵ دەکرێ ئەوەی ئێمە کردومانە نە فەتح سەدر نە بەنجی عام نە ڕاگرتنی دڵ بە بەنجی مەوزعی بەس ئەو شوێنەی کە ئیشی لێ دەکەین نەشکاندن بە کونێکی ئەوەندە بچووک لە چواردەورەی گۆی مەمک و لەسەر قەلبی نابز و نەخۆش بە کامل وعی خۆی بە کامل تەنەفسی خۆی پاشی نشتەگەری یەکسەر دامان نیشاندیە قسەمان لەگە کردیە لە ئەسنای نشتەرگەری باشە دکتۆر دەمێ بزانم چۆن گەیشتی بۆ ئاستا ئەو جۆرە نەشتەرگەری ئەنجام فەزلی خوایە پێش هەموو شتە چی ئەوە هەمووی فەزلی خوایە و فەزلی یەکەیەکەی ئەو تیمەی کە ئەمە پێکەوە کار دەکەین ساڵی 2021 کە یەکەم نەشتەرگەری نازوریمان ئەنجامدا کە یەکەم جار بوو لە تاریخی عێراق ئەو نەشتەرگەری ئەنجام بدرێتن لە بۆ چاندنی دەمارەکانی دڵ و و لە بۆ تەسلیح یان گۆڕینی سەمامەکان دوای ئەوەی کە خبرەی 1200 عملیات کۆبەوە ئەو نەشتەرگەریەمان کە کرد کە بە ئەوە پێشان هەموو بە بەنجی عاممان دەکرد بەڵام بە نازوور و بە قەلبی نابز بەڵام کە ئێستا ئەوەمان کرد بەبێ بەنجی بەبێ بەنجی عام و بە بەنجی بەنجی مەنتقی بەڕاستی ئەو شتەی ڕازاندەوە. باشە دکتۆر دەمەوێت کۆتا پرسیارم ئەوە بیتن بە تەمەنەکان یاخود باڵێن دا حاجی مام حاجیەکان زۆر کێشەی ویان هەیە نەدەوێران بچنە نێو نەشتەرگەریەوە ئەوانە با بێن. ئێستا بۆ ئەوانە کێشە نەما؟ ئەوان بە عەکسەوە ئەو ئەو جۆرە نەشتەرگەریە ئەو جۆرە نەشتەرگەریە ئاسۆیەکی یەکجار فراوان لە بۆ ئەو نوعە نەخۆشانە دەکاتەوە ئەوە یەک لە نەخۆشەکانمانە ئێستا وە لەوێن تەمەنی دەرەیە چەندە؟ 80 ساڵە ئەوە لەوەیە ئەو نەخۆشەمان لە جزائرەوە هاتووە لەبەر ئەوەی نەیدەویست سینجی خۆ بکاتەوە نەیدەویست بەنجی عام وەربگرێتن کامە الحمدلله ئەو ئەو نەشتەرگەریمان لە بۆ ئەنجام دایە و الحمدلله زۆر زۆر بەسەرکەوتووی نەخۆشی دووەممان ئێستا حالیان وانە نەخۆشخانەیە هەیفاخان هەیفاخان عمری 61 ساڵ بوو یەکجار یعنی مەخاتری عملیاتی کلاسیکی لە بۆ ئەو نەخۆشە یەکجار زۆر زۆر بوو الحمدلله لە ئەسنا عملیاتی هەر هەمووی جێی لە قورئان دەگرت ئێمەش قسەمان لەگەڵی دەکرد و دوای عملیات دامان نیشاندیا بە ویلچێر بردیتمانە عینایە مرەکەزەی یعنی دکتۆر نەخۆشەکان قسە دەکەن لەگەڵت ئاسایی وانە ئاوا بوو بەڵێ ئەوانە.